وانەکەی پێشوو هەندێ بابەتمان جیا کردەوە، ئەم بەشەی کە ئێستا قسەی لەبارەوە دەکەین لەسەر هۆکارە. ئەوەمان جیا کردەوە کە هۆکارەکانی پەیدابوون جیاوازن لە هۆکارەکانی کارکردنی شتێک. ئەوانەمان بە کە ی پەیدابوونن بۆ هۆکرد ناوبرد، ئەوانی تر بۆ هۆکار. بەڵام لە ناو هۆکاری پەیدابوونەکانیش، هۆکاری پەیدابوون یانی هۆکردا، دوو جۆرمان هەیە. جۆرێک لە شتەکان بە پێکهاتن پەیدا دەبن، جۆرێکیشیان بە دروستکردن پەیدا دەبن. تەبعەن ئەوەی بە پێکهاتن پەیا دەبێت جیاوازە، کردەکانی جیاوازن لەوانەی کە بە دروستکردن پەیدا دەبن. ئەوانەی بە پێکهاتن پەیا دەبن تەسەسول بەبێ تەسەسول پەیدا نابن، دەبێت تەسەسول هەبێت، بەدوای یەکهاتن هەبێت. و ئەوەی کە یانی مەرجی ئەو شتانەی کە بە پێکهاتن هەن بەدوادایەکهاتنن. هەندێ شتمان ڕۆشن کردەوە لەو بارەیەوە، گەیشتینە ئەو شوێنەی کە چۆن لەبارەی ئێمە هۆکارەکانەوە دەدوێین. سوکرات ئەڕستۆ باسی ئەوە دەکا کە ئێمە دەکرێ لە ڕێگەی ڕەگەزەکەوە لە بارەی ئەو شتەوە بدوێین وەک هۆکار و دەشکرێ لە ڕێگەی جۆرەکەوە بدوێین. بۆ نموونە دەڵێین ئازاد پەیکەرەکەی دروست کردووە. ئازاد لێرە ناوی کەسەکەی ئەو جۆرە یانی بە نسبەت تەمەن ئەگەر بێت و پەیکەرساز ڕەگەز بێ ئەو ئازاد و مەحمود و هەموو ئەوانەی کە پەیکەرزاز سازن و هەریەکە ناوێکیان هەیە هەموویان دەچنە خانەی یانی لە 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 پەیکەرساز پەیکەرسازا کۆ دەبنەوە هەموویان بەڵام کە دەڵێی پەیکەرسازەکە یا پەیکەرساز پەیکەر دروست دەکات ئەو کاتە تۆ باسی چی دەکەی؟ باسی ڕەگەز دەکەی یانی باسی پەیکەرسازێکی دیاریکراو ناکەی باسی هەر پەیکەرسازێ دەکەی کە پەیکەر دروست دەکات جا لێرە دەڵێ کە تۆ دەڵێی پەیکەرساز پەیکەر دروست دەکات ئەمە هۆکارێکی دوورە بەڵام ئازاد کە پەیکەرسازە خۆی پەیکەر دروست دەکات ئەوە هۆکارێکی نزیکە بۆ دروستکردنی پەیکەرەکە. ئەوەی مابوو کە باسی کەین لە بابەتەکەی پێشوو پەرەگرافەکەی پێشوو ئەوەیە ئەڵێ جاری وا هەیە بە پێکهاتەیی هۆکارەکان دەوترێن. نموونەی ئەمەش ئەوەیە کە لەبارەی هۆکاری بوونی پەیکەرێکەوە ناڵێین پۆلۆکلیتۆس و ناشڵێین پەیکەرساز، دەڵێین پۆلۆکلیتۆسی پەیکەرساز. یانی لێرە هەم جۆرەکەش هۆکارەکە بە ناوی جۆرەکەش و بە ناوی ڕەگەزەکەشەوە ناو دەبەیت. کە تۆ دەڵێی پۆلۆکلیتۆسی پەیکەرساز پەیکەر دروست دەکات یا پەیکەرەکەی دروست کردووە، ئەوە لە هەمان کاتا چیت وتووە؟ جۆرەکەش و ڕەگەزەکەت ڕەگەزەکەشت پێکەوە وتوون لە بارەی چیەوە؟ هۆکارەکەوە. جۆرەکە پۆلۆکلیتۆسە. ڕەگەزەکە پەیکەرسازە. ئەو کاتە دەڵێی چی؟ دەڵێی پۆلۆکلیتۆسی پەیکەرساز. وەکوو بڵێی ئازادی دارتاش کورسیەکەی دروست کردووە. کە دەڵێی ئازادی دارتاش دیارە کۆمەڵێ ئازاد هەن هەموویان دارتاش نین. تۆ کە بە دارتاشەکە ئازادەکە جیا دەکەیتەوە لەوانی تر. ئە لێرە چی دەڵێی؟ هەردووک ناوەکە پێکەوە دەڵێ. یانی بە پێکهاتەییش دەکرێ ناوی هۆکارەکە بوترێ. یانی چۆن دەکرێ بە تاک بیڵێین یا بە تاک کە وتمان یا جۆرەکە دەڵێین یا ڕەگەزەکە دەڵێین. بەڵام بە پێکهاتەیی وتمان ئەو کاتە چی دەکەین؟ هەردووکیان پێکەوە دەڵێین. ئازادی پەیکەرساز. ئەمەش وابزانم ڕۆشنە. ئێستا دێینە سەر پەرەگرافێکی تر هەر لەو بەشە کە تەسەور دەکەم ئاڵۆزترین پەرەگرافی ئەو بەشە بێت. ئەویش ئەوەیە کە هۆکارەکان لێرە بە شەش دانە دادەنێ. دەڵێ ئەوەی پێی دەوترێ هۆکار شەش دانەن و لە دوو ڕووی جیاوازیشەوە دەوترێت هۆکارن. هۆکارن بۆ شتێک. یان بە بەشەکی دەوترێت هۆکار یا بە ڕەگەز یان یا بە هەمەکی. یان بە ڕواڵەت دەوترێ هۆکار یا بە ڕەگەزی ڕواڵەت. یان دەوترێت هۆکار کە پێکهاتەییە یان بەوە کە تاکبۆوەیە. ئەمە هەشتە جۆرەکەیەتی. یانی جۆرەکان بە پێی چی جیا دەکاتەوە شەشەکە؟ بە پێی ئەوەی کە تۆ بە ناوی جۆرەکەوە شتەکە هۆکارەکە دەڵێی یا بە ناوی ئێنەکەوە ڕەگەزەکەوە. یانی تۆ دەڵێی ئازاد پەیکەرەکە دروست دەکا، ئەلێرا چیت وتووە؟ هۆکارەکەت بە ئازاد تەحدید کردووە. بەڵام کە دەڵێی پەیکەرساز پەیکەر دروست دەکات، هۆکارەکەت بە چی دیاری کردووە؟ بە پەیکەرساز دیاری کردووە نەک بە ئازاد. کەواتە ئەمە دوانیانە. دەبێت بزانین ئەو دابەشبوونانەی کە دەکرێت چۆنە. ئێستا لە شوێنێکی تر دەڵێت چوار، لێرە دەڵێت شەش. ئەمانە بەڵام هەر یەکەیان لە شوێنی جیاجیاوە دەیڵێت. یانی ئەم دابەشکردن و دانانی ژمارەیە لە ڕاستیا بۆ هۆکارەکان نییە بە مانا بەو مانایەی کە دواتر پێی دەگا دەڵێ چوار هۆکارە لە بەشەکانی دواترا کە هۆکارەکانی دروستکردنن لە ڕاستیا نەک هۆکاری کارکردن. کەواتە بزانین بۆ شەشن. یەکیان بە بەشەکی دەوترێ هۆکارە یا بە ڕەگەز دەوترێ هۆکارە. بە بەشەکی وەکو ئازاد. بە ڕەگەز وەکو پەیکەرساز. ئەگەر هاتوو ئێمە کاراکە بە هۆکار وەرگرین. ئەگەر بێت و مسەکە بە هۆکار وەرگرین یانی هۆکردە هیولاییەکەی وەرگرین ئەوە دەڵێین پەیکەرەکە لەو مسەیە، مسەکە بە دیاریکراوی، مسێکی دیاریکراومان هەیە، یا دەڵێن پەیکەرەکە لە مسە، کە وتت لە مسە، ئەو کاتە مس چیە؟ ڕەگەزە بۆ هەموو مسەکانی تر، یانی مسێکی دیاریکراو نیە، بەش بەشێک نیە لە مس بە گشتی، کە ئێمە دەڵێین مس، مس لە شوێنی جۆراوجۆر هەیە، بە شێوەی جۆراوجۆریش هەیە، بە پوختەنەکراوی هەیە، بە پوختەکراوی هەیە، بە هەمووی پێ دەوترێ مس. بەس کە مسێکی دیاریکراو دانرابوو، وتت ئازاد پەیکەرەکەی لەو مسە دروست کردووە، ئەوە مسەکە چییە؟ ئەلێرا جۆرە. بەڵام ئەگەر وتت پەیکەر لە مس دروست دەکرێت، ئەوە چییە؟ ئەوە ڕەگەزە. بەڵام تۆ دەتوانی ڕەگەزەکەش بەرز کەیتەوە. ئەوەی ڕەگەزە بیکەی بە جۆر، لەوێوە کە دەڵێی پەیکەر لە هیولا دروست دەکرێت یا ئەوەی دروستکراوە لە هیولا دروست دەکرێت، ئەو کاتە چی دەکەیت پەیکەرەکەش چی دەکەی ڕەگەزەکەی ناوی ڕەگەزەکە دێنی ناوی جۆرەکە نایەنی. کە دەڵێی هەموو دروستکراوێک لە هیولا دروست دەکرێت. ئەوە ئەو کاتە دروستکراوەکەشت کردووە بە ڕەگەز هۆکارەکەشت کە هۆکاری دروست بوونەکەیە ئەویشت بە ڕەگەزەکە وتووتە یانی لێرە دەبێ حسابی ئەوە بکەیت تۆ چی ڕەگەزە و چی جۆرە ئەگەر لە ڕەگەز و جۆر حاڵی نەبیت ئەوە دەک جاری وا هەیە تۆ بۆ مسەکە ڕەگەز بەکاردێنی جۆر بەکاردێنی کەچی بۆ هۆکارەکە چی بەکاردێنی ڕەگەزەکە بەکاردێنی یانی بە هاوسەنگی بەکاریان ناهێنی تۆ کە ناوی فەرزەن پەیکەرەکە دێنە بە ڕەگەز دەبێ ناوی هۆکارەکەشی بە ڕەگەز بێنی ئەوە دیارە مەبەستی ئەوەیە ئەوە بۆ ڕوون کاتەوە کە جاری وا هەیە ئێمە ناوی ئەوەی کە بڵێین دروست کراوە نەک هۆکارەکە، ئەوەی بەرهەمی هۆکارەکەیە، ئەوەی نەتیجەی هۆکارەکەیە، ئەوە بە جۆر ناو دەبەین و هۆکارەکە بە ڕەگەز ناو دەبەین. جاری واش هەیە لەوانەیە ئەوەی کە بەرهەمی هۆکارەکەیە بە نەتیجەی هۆکارەکەیە بە ڕەگەزەکەی ناوی بەرین و هۆکارەکە بە ڕەگەز ناو بەرین. بۆ نموونە دەڵێین پەیکەرسازەکە پەیکەری ئەسپەکەی دروست کردووە، ئەو کاتە ئێمە ئەسپەکە جۆرەکەیە تەحدیمان کردووە، بەڵام پەیکەرسازەکە چییە؟ ڕەگەزە. یا دەتوانین بڵێین پۆلۆکلیتۆس کە پەیکەرسازە پەیکەر دروست دەکات، ئەو کاتە پەیکەرەکە چییە؟ ڕەگەزە، چونکە پەیکەرەکە دیاری نییە پەیکەری چییە، بەڵام پۆلۆکلیتۆس جۆرە. ئەسپەکە با ئەگەر هینی کەیت با، بەڵام تۆ بە نیسبەت ئەسپ بە نیسبەت ئەسپەکەوە ئەگەر لەناو ئەسپەکانا وەریگری ئەوە جارێکی تر دەبێتەوە بە جۆر و ئەوانی تر دەبنە دانەی ئەو جۆرە یا دەکرێ بڵێن دەبێتە ڕەگەز و ئەوی تر لێرە ڕەگەز و جۆر بەڕاستی بە هین بەکار دێنرێ زۆر بە دەقیق بەکاری نەهێناوە لێرە چونکە ڕەگەز و جۆر و فەسڵ ئەمانە هەمووی هینی زەوابتی خۆی هەیە یانی تۆ دەبێ ناکرێ بە هەر شتێک بووت بڵێی جۆر و بە هەر شتێک بڵێی ڕەگەز یانی تۆ ڕەگەزت هەیە کۆمەڵێ جۆر لە خۆی دەگرێ لەناو جۆرەکانیشا کۆمەڵێ دانە هەن کە ئەو دانانە تاکن، ئەو تاکانە سەر بەو جۆرەن، ئەو جۆرەش سەر بەو ڕەگەزەیە. بەس لێرە شتەکان تەنها بۆ ئەوەیە پێت بڵێ چی بە هەمەکی بەکار دێنرێ و چی بە بەشەکی بەکار دێنرێ. یانی لێرە گەر بەشەکی و هەمەکیەکەی بەکار بێنایە یا تاک و گشتیەکەی بە کۆیەکەی بەکار بێنرایە باشتر بوو. زانین جا لێرە. شەش دانەکە ئێمە لە پێشتر باسی ئەوەمان کرد هۆکار هەیە دوورە هۆکار هەیە نزیکە تەبەن هەتا ئێمە نزیک کەوینەوە هۆکاری نزیک کامەیە ئەوەیە کە بەرەو جۆر دەین یانی لە گشتەکەوە بەرەو جزیەکە دەین بۆ نمونە پۆلۆکلیتۆس کە هۆکاری پەیکەرەکەیە ئەو هۆکارێکی نزیکترە لە چی؟ لە پەیکەرساز کە هۆکاری پەیکەرەکەیە. بۆچی؟ چونکە پۆلۆکلیتۆس ڕاستەوخۆ هۆکاری پەیکەرەکەیە، بەڵام پەیکەر کەس پەیکەرساز بە ناڕاستەوخۆ هۆکاری پەیکەرەکەیە. جا لێرە کاو دەڵێ بەڕواڵەت هۆکارە، مەبەستی لە چییە؟ لە هۆکارە ناڕاستەوخۆکانە. کە دەڵێ ئەوەش کە بە هۆکار نیە یانی هین ڕاستەوخۆیە ئەوەیان بە ڕواڵەت هۆکار نیە بە ڕاستەقینە هۆکارە تەبعەن بە ڕواڵەت هۆکارە لە ڕاستیا پەیکەرساز کە هۆکارێکی دوورە بە ڕواڵەت هۆکار نیە ئەویش هۆکارێکی ڕاستەقینەیە بەڵام کە تۆ دەڵێی ژەنیارەکە پەیکەرەکە دروست دەکا یا پزیشکەکە پەیکەرەکەی دروست کرد ئەوە چیە پزیشک هۆکارێکی ڕواڵەتیە بۆ دروستبوونی پەیکەرەکە. بۆچی؟ چونکە پزیشک ناتوانێت پەیکەر دروست کا ئیلانا دەبێت پزیشکێکی پەیکەر ساز بێت. بەڵام تۆ لەبەر ئەوە ئیشت بەوەیە کە هینەکە بناسێنی پزیشکەکە ئەڵێ ئەوە کێ دروستی کرد دەڵێ پزیشکەکە پەیکەرەکەی دروست کرد. ئەلێرا پزیشک لە ڕاستیا هینە یا ژەنیار کاتێ پەیکەرێک، پەیکەرسازیشە پەیکەرێک دروست دەکا، تۆ دەڵێی ژەنیارەکە پەیکەرەکەی دروست کردووە، ئەمە ڕواڵەتییە، ئەمە هۆکارێکی ڕاستەقینە نییە. بەڵام پەیکەرساز خۆی هۆکارێکی ڕواڵەتی نییە، هۆکارێکی ناڕاستەوخۆیە. پەیکەرساز ناڕاستەوخۆیە، ئازاد پەیکەرەکەی دروست کردووە، ئازاد ڕاستەوخۆیە، بەڵام ژەنیارەکە پەیکەرەکەی دروست کردووە، ئەوەیان چییە؟ ئەوەیان ڕواڵەتیە، عەرەزیە، هۆک یانی تۆ بەوەی کە عەرەزیە هۆکارەکەت وتووە. کە دەڵێی ژەنیارەکە یانی چی؟ ژەنیارت وتووە، ئەم ژەنیارە عەرەزیە، ژەنیارت لەبارەی هۆکارەکەوە وتووە، یانی هۆکارەکە پێ دیاری کردووە. ئەم ژەنیاریە، ژەنیارە بەنسبەت پەیکەرەکە وەک هۆکارێک عەرەزیە. بەڵام پەیکەرسازەکە عەرەزی نیە. هۆکارێکی ناڕاستەوخۆیە، پۆلۆکلیتۆسیش هۆکارێکی ڕاستەوخۆی دروستبوونی پەیکەرەکە. جا ئەو دەڵێت چی؟ یان بە بەشکی دەوترێت هۆکار یا بە ڕەگەز دەوترێت هۆکار. یانی یا لە ڕێگەی ڕەگەزەوە دەوترێت یا لە ڕێگەی ئەوەی کە بەشەکییە. بەشەکی و ڕەگەزەکە پۆلۆکلیتۆس بەشەکییە، پەیکەرساز ڕەگەزە یا لە ڕێگەی دەڵێی پەیکەرساز پەیکەرەکەی دروست کردووە یا پۆلۆ کلیتۆس یا بە ڕواڵەت دەوترێ هۆکار یا بە ڕەگەزی ڕواڵەت دەوترێ هۆکار. ئەی ئەمەیان چۆنە؟ ئەمەیان تۆ ڕواڵەتەکە بەکاردێنی دەڵێی بۆ نموونە ئێستا پزیشک یا ژەنیار چییە؟ ژەنیار ڕەگەزە. هەموو ئەوانەی کە ژەنیارن دەکەونە ناو چیەوە؟ ژەنیارەوە. تۆ دەتوانی ژەنیار لە بارەی هەموویانەوە بڵێی. بۆ بەڵام کە تۆ دەڵێی ئازاد بەس لەوێوە دەیڵێی کە ژەنیارە نەک لەوێوە کە پەیکەرسازە. یانی دەڵێی ئازادی بۆ نموونە ژەنیار پەیکەرەکەی دروست کردووە ئەوە تۆ چیت کردووە؟ هۆکارەکەت دیاری کردووە. هۆکارە ڕواڵەتەکە دیاری کردووە نەک ڕەگەزی هۆکارە ڕواڵەتەکە. بەڵام کە بە گشتی دەڵێی ژەنیار یانی کەسەکە نایەنی ئەوە هەر ژەنیارەکە هۆکارێکی ڕواڵەتیە بۆ دروست بوونی پەیکەرەکە بەڵام چیە؟ ڕەگەزە. یانی ئەم هاتووە چی کردووە؟ لەوی ترا هۆکارەکە عەرەزی نیە ڕاستەقینەیە. پەیکەرسازەکە و پۆلۆکلیتۆس هەردووکیان ڕاستەقینەن. یەکێکیان جۆرە، بەشە، وەک ئەو دەڵێ، ئەوی تریان ڕەگەزە. بەڵام ئەگەر تۆ ڕواڵەتیەکان بەکار بێنی لەویشا دەتوانی چی بکەی؟ ڕەگەز و یا بە ڕەگەزەکە بیڵێی هۆکارە ڕواڵەتیانە، یانی ڕواڵەتیانەی دەیڵێی بەڵام لە ڕێگەی بەشەکیەکەوە دەیڵێی یا ڕواڵەتیانە دەیڵێی لە ڕێگەی ڕەگەزەکەوە دەیڵێی. ئەو کاتە تۆ دەڵێی ئازاد پەیکەرەکەی دروست کرد بەڵام ئازاد وەک ژەنیار لەگەڵ ئەوەی دەڵێی ژەنیارەکە پەیکەرەکەی دروست کرد ئەوە جارێ هۆکارەکەت بە ڕواڵەتی وتووە بەڵام یەکێکیان بەشەکیە ئەوی تریان چیە؟ ئەوی تریان ڕەگەزە. تەبعەن نمونەی بۆ ئەمە نەهێناوەتەوە. بزانین دوانەکەی تریان چیە. ئەڵێ یا بە پێکهاتەیی دەوترێ یا بە تاکبۆوە. تەبعەن ئەمە لە هین دەردەچێ بەڕاستی. ئەمە دێتە ناو لۆجیکەوە. چی لە بارەی چیەوە دەوترێ. لە سروشتناسی دەردەچێ. هەر لەبەرئەوە ئاوا ئیشکالی تێ دەکەوێ. وە لە هەندێ شوێنە ئەڕستۆ بیر کردنەوە یانی قسە کردنەکەی لە بارەی سروشتناسیەوە چیە؟ لۆجیک لۆجیکە. دێنێت ئەوەی کە لۆجیکە کە دەبێت لە لۆجیکا باسی بکات دەیەنێت لە ناو سروشتناسیا باسی دەکا ئەم کێشەیە دروست دەکا کە ئێستا ئێمە یانی تووشی هاتووین و ئەمە لەو شوێنانەشا تەبەن کە ئەم شتە دەکات ئاڵۆزییەک لە ناو چیا دروست دەکات لە ناو باسەکە دروست دەکات بەڵام کە تۆ ئاگاداری لۆجیک نەبی ناتوانی ئەو ئاڵۆزیە بکەیتەوە یان ڕۆشنی بکەیتەوە. ئێستا ئەوەی بە پێکهاتەیی دەوترێ یا بە تاکبۆوە دەوترێ ئەمە یانی بەڕاستی بۆ مەوزوعی سروشتناسی یانی هیچ گرنگ نییە گرنگ نییە یانی لە جیاتی ئەوەی تۆ بڵێی فەرەزەن پۆلۆکلیتۆس هۆکاری دروستبوونی پەیکەرەکەیە یا بڵێی پۆلۆکلیتۆسی پەیکەرساز هۆکاری دروستبوونی پەیکەرەکەیە کە دەڵێن بە پێکهاتەیی دەوترێ یانی چی؟ یانی دەڵێین پۆلۆکلیتۆسی پەیکەرساز. ئەوە بە چیە؟ هۆکارەکەمان بە فرێزێک وتووە، بە پێکهاتەی وتوومانە. بەڵام کە وتت پۆلۆکلیتۆس یا وتت پەیکەرساز، ئەوە بە چی وتووتە؟ بە تاک وتووتە نەک بە پێکهاتەیی. جا لێرە مەبەستی لە پێکهاتەیی ئا ئەمەیە. یانی نابێ بیرتان بۆ شتی تر بچێ. ئەوەیە کە بە تاک دەیڵێی یا بە پێکهاتەیی دەیڵێ یانی یا بە خستنە پاڵ دەیڵێ. دەڵێی پەیکەر پۆلۆکلیتۆسی پەیکەرساز پەیکەرەکەی دروست کردووە یا هۆکاری دروست بوونی پەیکەرەکەیە یا دەڵێی پۆلۆکلیتۆس ئەمە لێرە بە تاک وتووتە یا دەڵێی پەیکەرساز کە بە تاک وتووتە. بەڵام پۆلۆکلیتۆس و پەیکەرساز یەکێکیان چیە؟ یەکێکیان بەشە ئەوی تریان ڕەگەزە یانی لە یەکێکیان لە ڕێگەی ڕەگەزەکەوە وتووتە یەکێکیان لە ڕێگەی بەشەکەوە وتووتە بەڵام هەردووکیشیان بە تاکی وتووتە نەک بە پێکهاتەیی بەڵام هەردووکت کۆ کردەوە وتت پۆلۆکلیتۆسی پەیکەرساز ئەوە بە پێکهاتەیی وتووتە ئیتر ئەمە شەشدانەن شەشدانەن لە ڕووی چیەوە؟ لە ڕاستیا لە ڕووی ناوبردنیانەوە لە ڕووی باسکردنیانەوە. لە ڕووی ئەوەوە کە تۆ چۆن ئەم هۆکارە یانی ئەم ناوە لە بارەی ئەو هۆکارەوە دەڵێیت یانی دیاری دەکەیت ناوەکەی دەبەیت چۆن ناوی دەبەیت بە تاک ناوی دەبەی یا بە پێکهاتەیی لەوی تریشا بە ڕەگەز ناوی دەبەی یا بە بەش بە ڕواڵەت ناوی دەبەی یا بە ڕەگەزی ڕواڵەت ناوی دەبەی؟ یانی دابەشکردنەکەی لە ڕاستیا کێشەی تیایە. ئێستا ئەوەی کە بە ڕواڵەت و بە ڕەگەزی ڕواڵەت ناوی دەبەی ئەوە دەچێتە ناو تەسنیفێکی ترەوە. دەچێتە ناو ئەوەی کە چی ڕواڵەتیە، ئێمە چ شتێک بە ڕواڵەت هۆکارە بۆ شتێک و چ شتێک بە ڕاستەقینە هۆکارە. یانی ئەو کاتە تۆ دەبێت تەسنیفەکە وا بکەیت هۆکاری ڕاستەقینە و هۆکاری ڕواڵەتی یا هۆکاری ساختە، هۆکاری ڕواڵەتی کە هۆکارێکی ڕاستەقینە نییە. ئەو کاتە دێیت باسی چی دەکەی؟ هۆکاری ڕاستەقینە و هۆکاری ڕواڵەتی دەکەی. یا باسی هۆکاری دوور و نزیک یانی ڕاستەوخۆ ناڕاستەوخۆ دەکەی. ئەمە دەبێ بە جیا هۆکاری ڕاستەوخۆ چییە، هۆکاری ناڕاستەوخۆ چییە. ئەمانە بە جیا دەوترێن بەس ئەو چی کردووە؟ ئەو لە باسەکەی خۆیا دەڵێ شەش دانەن و کەچی هەر دانەیەکیانی لە شوێنێکەوە هێناوە. لەبەرئەوە بەڕاستی ئەو وینەی ئەو پەرەگرافەی لێڵێکی زۆری لای من دروست کرد. سەرەتا یانی چەند جارێک خوێندمەوە. پێنج شەش جار خوێندمەوە دەمویست بزانم لە کوێوە ئەم شەش دانەیە وایە، شەش دانەیە یانی بنەمای تەسنیف پۆلێنکردنەکەی چییە؟ لەسەر چ ئەس تۆ کە وتت شەش دانەیە دەبێ ئەساسێک هەبێ یانی ئەو شەش دانەیەی تیا ڕێ بکەیتەوە بڵێی لەسەر ئەساسی لەسەر ئەم بنەمایە ئەوانە شەش دانەن بۆ نموونە لەسەر بنەمای ڕواڵەتی و ڕاستەقینە هۆکارەکان دوو دانەن ڕواڵەتی و ڕاستەقینە لەسەر بنەمای ڕاستەوخۆ و ناڕاستەوخۆ یا دوور و نزیک سێ دانەمان هەیە، دوو دانەمان هەیە، دوور یا نزیک، ڕاستەوخۆ یا ناڕاستەوخۆ. دەکرێ نزیکمان هەبێ، دانەیەکمان هەبێ لە نێوان نزیک و دوورەکە هەبێ، دوورێکیشمان هەبێ. ئەو کاتە تۆ بنەماکەت دیاری کردووە، لەسەر ئەساسی ئەو بنەمایە دەڵێی ئەم شتە ئاوایە. من کاتێ ئەم لێکدانەوە دەکەم، هەر پەرەگرافێکی کە حوکمێکی تیا دەدا لە ئەرستۆ، دەبێ ئەو بنەمایە تەحدید کەم کە ئەم بنەمایە لە کوێوە یانی لەسەر چ ئەساسێک ئەم حوکمەی داوە دەڵێ ئەو شتە ئاوایە. و لە ڕاستیا لێکدانەوە دەبێ ئاوا بکرێ، تۆ کە تێکستێک دەخوێنیتەوە دەتەوێ لێکدانەوەی بۆ بکەی، دەبێ لێکدانەوە یانی چی؟ یانی گەڕانەوەی ئەوەی کە وتراوە بۆ بنەماکەی. کە بنەماکە دەرک پێ کرد ئەو کاتە دەزانی لەسەر چ ئەساسێک ئەم حوکمە دراوە. ئیتر جاری وایە حوکمەکان دەدێن بەبێ ئەوەی بنەماکەیان ئاشکرا بێ. تۆ لە لێکدانەوەکە دێی چی دەکەی؟ بنەماکە دیاری دەکەی ئینجا دێیت دەڵێی ئەم حوکمانە بە پێی ئەو بنەمایە دراوە و جاری وا هەیە بە پێی بنەماکە کە تۆ دەیەنیت سێر دەکەی ئیشکال لە حوکم دانەکە هەیە ئەوە دەبێت لەوێ بە پێی بنەماکە چی بکەی حوکمەکە ڕاست کەیتەوە دوای ئەوە بزانین چی دەڵێ تەبعەن دوای ئەوە باسی شتێکی تر دەکات لەبارەی هۆکارەکانەوە ئەو ئاوا باسی دەکات دەڵێ هەموویان دوو ڕووی لە دوو ڕووی جیاوازەوە لە بارەیانەوە دەوترێ هۆکار لە دوو ڕووی جیاوازەوە یا دوو لایەنی جیاوازەوە یان ئەوەیە بە کردە هۆکارن یا ئەوەیە بە توانا هۆکارن. ئەم دوانەش لەگەڵ یەک جیاوازن. ئەو هۆکارانەی بە کردە هەن و هۆکارە بەشەکیەکانیش دەبێت لەگەڵ ئەوەدا پێکەوە بن کە بوون بە هۆکار بۆی. ئەڵێ ئەو هۆکارانەی بە کردە هەن و هۆکارە بەشەکیەکانیش یانی هۆکاری بەشەکی و ئەو هۆکارانەش کە بە کردە هەن دەبێت لەگەڵ ئەوەدا پێکەوە بن کە بوون بە هۆکار بۆی. یانی ئەمان بوونەتە هۆکاری ئەو شتە دەبێت ئەم دوانە پێکەوە بن. بۆ نموونە پزیشک لەگەڵ ئەوەدا بوونی هەیە کە چاکی دەکاتەوە. بیناساز دەبێت لەگەڵ ئەوەدا بوونی هەبێت کە دروستی دەکات. بەڵام هۆکارێک کە بوونی بەهێز هەیە لەگەڵ ئەوەدا بوونی نییە کە هۆکارە بۆی. بۆ نموونە خانوویەک کە بیناسازێک دروستی کردووە بە نەمانی توانای بیناسازیەکە کەی بە نەمانی توانای بیناسازیەکەی بیناکەش ناکەوێتە ناو نەمانەوە. ئە لێرە باسی لە ڕێگەی دوو ئەساسێکی ترەوە باسی هۆکارت بۆ دەکا، بنەمایەکی ترەوە، ئەویش بنەمای بوونە بە کردە و بوونە بە هێز. بوون بە هێز و بوون بە کردە چییە؟ ئەمە وابزانم لە کۆرسەکەی پێشووە ڕۆشنمان کردووەتەوە، ئێستا هەر هەندێک ڕۆشن کردنەوەی لەبارەوە دەدەین. بوون بە دەکرێت لە کوردیا پێی بڵێن بوون بە توانا و بوون بە هێز، بوون بە کردە. شتانێک هەیە بە توانا لەناو ئێمە هەن، بەڵام کردەیی نەبوونەتەوە. بەڵام چییە؟ کردەیی دەبنەوە. ئێمە دوو جۆر لە هین هەیە توانا لێ دەبێت لە یەکی جیاکەینەوە یەکێکیان قابلیەتە یەکێکیان توانایە بۆ نمونە ئاسن قابلیەتی وەرگرتنی گەرمای هەیە مرۆڤ قابلیەتی وەرگرتنی زمانی هەیە بەڵام کە زمانەکەی وەرگرت ئەوە قابلیەتەکە دەبێتە چی؟ دەبێتە توانا. ئەو کاتە مرۆڤ توانای قسەکردنی هەیە بەڵام پێشتر قابلیەتی هەیە هەتا زمانەکە وەرناگرێ ئەو قابلیەتە ئەو شیانە نابێ بەچی؟ نابێ بە توانا. کە بوو بە توانا ئەو کاتە ئەو شتە بوونی بە توانا، زمان بوونی بە توانا لە ناو ئەو کەسە هەیە، بەڵام کە قسەی پێ کرد ئەوە دەبێتە چی؟ بوونێکی بە کردە، یانی بە ئەم توانایە کردەیی دەبێتەوە. بۆ نموونە تۆ توانای هەڵگرتنی سەت کیلۆت هەیە، ئەمە توانایە لە ناو جسمی تۆ هەیە، وجودی هەیە تواناکە. تەبعەن ئەم توانایە چۆن دەزانی وجودی هەیە دەبێت کردەیی بووبێتەوە ئینجا تۆ دەزانی. کاتێک کە تۆ کەسێکت بینی یا کەسێک خۆی بینیەوە توانی سەت کیلۆ هەڵگرێت چەند جارێ هەڵیگرت ئەو کاتە دەزانێ لەناو جسمی ئەوا توانای هەڵگرتنی سەت کیلۆ هەیە یانی لێرە ئەو شتە بە چی هەیە ئەو هێزە ئەو ئەو قودرەتی هەڵگرتنە بە توانا وجودی هەیە لەناوەوە ئەی کەی بە کردە وجودی هەیە؟ ئەو کاتەی کە سەت کیلۆ لە بەردەمانا بەردەمیا دانا ئەویش چی کرد؟ بەرزی کردەوە. ئەو کاتە ئەوەی بە توانایە دەبێت بە کردە. ئەوەی بوونی بە توانا هەیە بوونی بە کردەش بوون پەیدا دەکا بە کردە. ئەمە ئێستا ڕۆشنە. جا ئەو دێنێت ئەم بوون بە توانا و بوون بە کردەیە چی دەکا؟ دەکاتە بنەمایەک بۆ ئەوەی چی پێ دیاری کا؟ هۆکارەکان. یانی دایما ئەڕستۆ کۆمەڵێ بنەمای بەدەسەوەیە، تەبعەن ئەگەر ئەو بنەمایانە لای ئەڕستۆ تەواو دەرک پێ بکەی کە ئیشیان پێ دەکا، ئەو کاتە لە خوێنەوەی ئەڕستۆا هیچ ئشکالێک بۆ دروست نابێ، بۆچی؟ چونکە لەو شوێنەی کە مشکیلە دروست دەبێ تۆ یەکسەر بنەماکە دەزانی، لە بنەماکەوە دێی چی دەکەی؟ ئەو تەمومژەی لەسەر باسەکە هەیە لای دەبەیت. ئێستا لێرە تۆ ئەگەر نەزانی بوون بە توانا چیە و بوون بە کردە چیە ناتوانی لەمە تێبگەی کە هۆکارمان هەیە لە دوو دەڵێ لە دوو ڕووی جیاوازەوە هەن یەکێکیان بە توانا هەیە هۆکارە هەر یەکێکیان بە کردە هەیە بۆ نموونە پۆلۆکلیتۆس پەیکەرسازە بەڵام لە حاڵەتی دروستکردنی پەیکەرەکە نیە. ئەو کاتە پۆلۆکلیتۆس بە توانا پەیکەرسازە. بەڵام کە کەوتە دروستکردنی پەیکەرەکە ئەو کاتە بە چی پەیکەرسازە؟ بە کردە پەیکەرسازە. باشە ئا لێرە چی تریش دێنێ؟ پێکەوە بوونی کارتێکەر و کارتێکراو. یانی هۆکار و ئەوەی کە بووەتە هۆکار بۆی. ئەڵێ ئەم دوانە لە چ کاتێکا پێکەوەن لە چ کاتێکا پێکەوە نین. لە حاڵەتی بوون بە کردە دەبێ دایمە چی بن؟ ئەو دوانە پێکەوە بن. بۆ نموونە پەیکەرسازێک پەیکەرێک دروست دەکا یا پزیشکێک نەخۆشێک چاک دەکاتەوە. ئەم پزیشکە کە نەخۆشەکە چاک دەکاتەوە لە چاک کردنەوەی نەخۆشەکایە بە فعلی ئەوە چیە؟ ئەوە لەگەڵ نەخۆشەکە پێکەوە دەبێ پێکەوە بن هەردووکیان حزوریان هەیە ئامادەن بەڵام پزیشکێک کە بە توانا یانی پزیشکەکەیە بە توانا هەیە یانی لە ناویا هەیە هۆکارە ئەویش هۆکارە. هۆکارە بۆ شتێک کە چاکبوونەوەی نەخۆشێکە، بەڵام بە چی؟ بە توانا هۆکارە. چاکبوونەوەکەی ئەوی تریش بە چیە؟ بە توانا چاکبوونەوەیە. یانی ئەوەی کە ئەم هۆکارە بۆی ئەویش هەر بە چیە؟ بە توانا ئەوەیە نەک بە کردە. ڕۆشنە؟ پەیکەرسازێک بە توانا پەیکەر دروست دەکا و بە کردەش دروستی دەکا، کە بە کردە دروستی کرد دەبێ لەگەڵ ئەو مسەی کە سەروکاری هەبێ و لەگەڵیا بێ هەتا دروست دەبێ، یانی پێکەوە هەردووکیان. لە حاڵەتی کردان حزوریان هەیە، لێرە ئامادەن. پەیکەرسازێک کە خەریکی دروستکردنی پەیکەر نەبێ ئەوە بە توانا پەیکەرسازە نەک بە کردە. تەبعەن شیانی ئەوەی کە ببێ بە پەیکەرساز خۆی ئەمە جیاوازە لەوەی کە توانای پەیکەرسازی تیایە. ئەم دوانە نابێ لێتان تێک بچێت. ئێستا بۆ نموونە لای چۆمسکی دەڵێ مرۆڤ زمان وەکوو توانا لەناو مرۆڤا هەیە. زمان وەکوو توانا لەناو مرۆڤا نییە. زمان ئەو کاتە وەکوو توانا لەناو مرۆڤا دەبێ، وەکوو شیان لەنا شیانی وەرگرتنی زمان لەناو مرۆڤا هەیە. یانی مرۆڤ ئیمکانیەتی ئەوەی یانی مرۆڤ هیولایەکە، وەکوو چۆن هیولایەک توانای وەرگرتنی شێوەیەکی هەیە، هیولایەکی تر توانای وەرگرتنی نییە. هیولایەکی تیایە کە دەتوانێ چی وەرگرێ؟ زمان وەرگرێ، سیستەمی زمان وەرگرێ. کە سیستەمی زمانی وەرگرت ئەو کاتە زمانی بە توانا تێدایە. ئەو کاتەش کە قسەی کرد ئەو کاتە زمانی بە کردە دەردەکەوێ لەوە. یانی ئەو دوانە دەبێ لێکتر جیا کەینەوە. جا لێرە چۆمسکی ئەو دوانەی جیا نەکردووەتەوە لەبەر ئەوە کاتێ کە تۆ دەیخوێنیتەوە وا دەردەکەوێت چۆمسکی دەیەوێت بڵێ زمان بە شکڵێکی فتری لە ناو ئینسانا هەیە، بە شکڵێکی سروشتی لە ناو ئینسانا وجودی هەیە و خۆشی وا دەڵێ، بەڵام ئەمە وا نییە. ئەو هیولایە لە ناو ئەوەی کە ئەو باسی دەکات دەڵێن ئەوەنا خۆی زمان، زمانەکان هەموو وجودی زمانەکان بەر لەوەی وجودێکی واقعیان هەبێت لە ناو عەقڵی ئینسانا هەن، لە ناو تەبیعەتیا هەن، بەڵام بەم مەعنایە نا کە چۆمسکی دەیڵێ. بۆچی؟ چونکە چۆمسکی باسی ئەوە ناکا ئەم زمانانە چۆن پەیدا بوون، باسی ئەوە دەکا ئێمە چۆن زمانێک وەردەگرین و کاری پێ دەکەین. لەبەرئەوە ئەوەی ئەو باسی دەکا چیە؟ شیانە، قابلیەتە نەک ئیمکانیەت. قابلیەت و ئیمکانیەت وابزانم لە وانەکەی وانەکانی پێشوو جیام کردەوە. قابلیەت شتێکە، ئیمکانیەت شتێکی ترە. جا ئەوەی کە دەڵێین بە توانا هەیە ئەوەیە کە بە قابلیەتەکە ناڵێین، بە ئیمکانەکە دەڵێین، بە تواناکە دەڵێین کە بە توانا هەیە نەک بە شیانەکە. چونکە شیانەکە جارێ تەنها مادەیە ئەو شتە وجودی تێدا نیە یانی منداڵێک هەتا زمانمان فێر نەکردووە زمان لەناو ئەو منداڵە وجودی نیە دەبێ ئەو زمانە لە دەوروبەرەکەی بچێتە ناوی و دامەزرێت و ئەویش قسەی پێ بکا ئەو کاتە بە چی هەیە بە توانا زمانەکە لەوە وجودی هەیە کاتێکیش قسەی پێ دەکا بە کردە لەناوە وجودی هەیە ئەوەی لێرە ئەو دەیڵێ دەیکاتە هین قیاس، ئەوەی بە کردە هەیە، ئەو هۆکارانەی کە بە کردە هۆکارن، بە کردەیی هۆکارن، ئەوانە لەگەڵ ئەوەی کە هۆکارە بۆی پێکەوەن، پێکەوە ئامادەن، بەڵام ئەوانەی بە توانا هۆکارن، لەگەڵ ئەوەی کە هۆکارن بۆی پێکەوە ئامادە نین. بۆ نموونە ئێمە پەیکەرسازەکەمان هەیە، مسێکیشمان هەیە ئەو دەتوانێت بیکا بە پەیکەر. مسەکە شیانی ئەوەی تیایە ببێ بە پەیکەر، یانی بە توانا، بە بە شیان، ئەمە ئەمەیان دەبێ بڵێن بە شیان لە ڕاستیا، نابێ بڵێین بە توانا. یانی ئەمەش یەکێکی ترە لە کێشەکان کە لێرە هەیە. ئەوەی ئەم هۆکارە بۆی بە شیان ئەوەی تیایە. یانی بە شیان، بۆ نموونە نەخۆشێک شیانی ئەوەی تیایە چاک بێتەوە، یانی شیانە لێرە دەشێ چاک بێتەوە، یانی بۆ چاکبوونەوە دەشێ هەیە، بۆ چاکبوونەوە ناشێ. لەبەرئەوە لێرە هۆکارەکە هۆکارەکە توانایە، بەڵام ئەوەی هۆکارە بۆی چییە؟ شیانە نەک توانا. بەڵام ئەم شیانە کردەیی نابێتەوە ئەگەر یانی لە حاڵەتی کردەییا نیە، توانەکەش لە حاڵەتی کردەییا نیە. کە لە حاڵەتی کردەیی نەبوو ئەو کاتە مسەکە کە شیانی ئەوەی تیایە بێ بە پەیکەر لە شوێنێکایە، پەیکەرسازەکەش کە توانا بە توانا پەیکەرسازە لە شوێنێکی ترایە. یانی ئەم دوانە چی نەبوون؟ کۆ نەبوونەتەوە، ئەوەی کۆیان دەکاتەوە و پێکەوە کۆیان دەکاتەوە و نزیکیان دەخاتەوە لە یەک و ڕەبتیان دەکا بە یەکەوە تاوەکو ئەوەی هۆکارە کار لەوە بکا کە هۆکارە بۆی، ئەوە چیە؟ ئەوە حاڵەتی کردەییە. یانی لە کردا هۆکار و ئەوەی کە هۆکارە بۆی پێکەوە کۆدەبنەوە، بەڵام لە توانا گەر هۆکارەکە لە دۆخی یانی وجودی بە توانا هەبوو، ئەوە ئەوەی کە کاری تێدەکا شیانی ئەوەش شیانێکە بە توانا عەفوەن بە شیان هەیە با وا بڵێین چونکە دەبێ وا بڵێین نەک بە توانا هەیە لێرە ئەم مسە بە شیان پەیکەرە بە شیان پەیکەرە بەڵام پەیکەرسازەکە بە توانا پەیکەرسازە. فەرقیان هەیە و شتی زۆر زۆر جیاوازن. مەوزوعی توانا لەگەڵ بەهرە دوو شتی جیاوازن. توانا هەر شتێکە دروست دەکرێت، هەر سیستەمە و مادەیە. توانا ڕەبتی بە شیانەوە هەیە، بەس بەهرەمەندی ڕەبتی بە شیانەوە نییە. توانا ڕەبتی بە تەکنیکی ئەو بەهرەمەندیەوە هەیە. یانی ئەوەی هونەرە لەگەڵ ئەوەی تەکنیکە دوو شتی جیاوازن. هونەر دەکەوێتە ناو بەهرەمەندیەوە، بەڵام تەکنیک دەکەوێتە ناو تواناوە. کەسێک توانای وێنەکێشانی هەیە، ئەمە توانایە، بەهرە نییە. بەم توانای وێنەکێشانە چی دەکا؟ ئەوەی کە بەم توانای وێنەکێشانە دەیهێنێتە بوون، ئەوە دەیکاتە هونەرمەند نەک توانای وێنەکێشانەکە. بۆچی؟ چونکە توانای وێنەکێشانەکە لە ئامێرێکیشا هەیە بە دەقیقتر، بە وردتر، بەڵام ئامێر بەهرەمەند نییە. ئامێر تواناکان، توانای هەیە، بەس بەهرەی نییە. بەهرە تایبەتە بە مرۆڤ. تەنانەت حەیوانیش بەهرەدار نییە. هەرچەند ئەڕستۆ پێی وایە حەیوان بەهرەدارە، ئەوانیش فەزیلەتیان هەیە، حەیوان هەیە ئازایە، حەیوان هەیە بەخشندەیە، حەیوان هەیە. ئەوەی بەهرەیە ئازادانەیە، جەبری نییە. هەموو بەهرەیەک ئیختیارییە، جەبری نییە. بەڵام ئەوەی لە حەیواناتا هەیە فەرەزەن ئەوەی وا دەردەکەوێت بەخشندەییە، بەخشندەیی نییە. بۆچی؟ چونکە ئازادانە نییە. یانی حەیوانەکە هەر بە تەبیعەت ئەمە دەبێ وا بکات. یانی سیستەماتیک کراوە. یانی توانایە نەک بەهرە. ئێستا وابزانم ئەوەش ڕوونە کە ئەو دەڵێ ئەڵێ بۆ نموونە پزیشک دەبێ لەگەڵ ئەوەدا بوونی هەبێ کە چاکی دەکاتەوە یانی لەگەڵ نەخۆشەکەیە ئەوەی کە پزیشکەکە هۆکاری چاکبوونەوەی ئەم نەخۆشەیە بەڵام کەی لەگەڵیا هەیە ئەو کاتێک کە خەریکی چاککردنەوەیەکی ئەو کاتە تواناکە یانی ئەو پزیشکیەکە لە بوون بە تواناوە دەبێتە بوون بە کردە یانی کردەیی دەبێتەوە تواناکە ئەو کاتە نەخۆشیەکەش نەخۆشەکەش کە شیانی چاکبوونەوەی تیایە شیانەکەی چی دەبێ بەرەو چاکبوونەوە دەڕوا یانی ئەو سیستەمەی کە لە ناویا تێک چووە جارێکی تر سیستەمەکە دادەمەزرێنرێتەوە لە ناویا بۆیە دەڵێین شیان یانی ئەمە ڕەبتی بە دامەزراندنەوەی سیستەمەکەیە لە ناو شیانەکە، لە ناو ئەو ماددە کە شیانی وەرگرتنەوەی سیستەمەکەی هەیە. یانی چاکبوونەوەی جەستەیەک یا شتێک کە دەشکێ چی دەشکێ تیایە؟ سیستەم دەشکێ. یانی ڕەبتی بەینی سیستەم و ماددە کە سیستەمەکەی وەرگرتووە، ئەو ڕەبتە خەلەلی تێ دەکەوێ. کە تۆ ئەم سیستەمەت، ئەو خەلەلەت حەل کرد، ئەو کاتە یانی چی؟ یانی سیستەمەکەت لە ناو هیولاکە چی کردەوە؟ جێگیر کردەوە. ئەو کاتە ئەم مادەیە ئایا شیانی وەرگرتنەوەی سیستەمەکەی تیا ماوە یا نا؟ ئەگەر شیانی وەرگرتنەوەی سیستەمەکەی تیا نەمابێ وەک مادەیەک لەوێوە فاسد بووبێ کە بتوانێ سیستەمەکە وەرگرێ ئەوە ئەو نەخۆشە چاک نابێتەوە. بەردەوام لەناو چیایە؟ لەناو هەڵوەشاندنەوەی هەڵوەشانەوە دەبێ، هەڵوەشانەوەی چی و چی؟ سیستەمەکە و ماددەکە لە یەکتر جیا دەبنەوە و ئەو کەسە ئەو جەستەیە چوزانم تیا دەچێت و دەبێتە ئەو سیستەمەی لێ جیا دەبێتەوە ئیتر دەبێتە دەبێتەوە شتێکی تر دەبێتە مادەیەک. ئەڵێ بەڵام هۆکارێک کە بوونی بەهێز هەیە لەگەڵ ئەوەدا بوونی نیە کە هۆکارە بۆی. نموونەشی بۆ ئەمە چیە؟ من ڕۆشنم کردەوە تەبعەن ئەوە چۆنە بەس ئەم لێرە ئاوا ڕۆشنی دەکاتەوە بۆ ئەوەی ئەمەت بۆ بسەلمێنێ ئارگۆمێنتەکەی ئەوەیە ئەڵێ. بۆ نموونە خانوویەک کە بیناسازێک دروستی کردووە بە نەمانی توانای بیناسازییەکەی بیناکەش ناکەوێتە ناو نەمانەوە. یانی چی؟ کەسێک بینایەک دروست دەکات یا بۆ نموونە ئێمە ئەینمان هەیە عوسمان هەورامیمان هەیە ئێستا ناتوانێت گۆرانی وێژەکە ناتوانێت گۆرانی بڵێ بەوەی کە توانای گۆرانی وتنەکەی تیا نەماوە یانی ئەوە نا گۆرانیەکانیشی نەماون. ئەگەر ئەم دوانە پێکەوە بن علی اساس وجودیان پێکەوە بێ ئەگەر ئەم نەمێنێ ئەویش نامێنێ. هەست دەکەم ئارگۆمێنتەکەی زۆر دەقیق نیە. بیناسازێک کە کۆمەڵێ بینای دروست کردووە کاتێ ئەم توانای بیناسازی تیا نامێنێ ئیتر ناتوانێ بینا دروست کا، فەڕزەن بیری دەچێتەوە، سیستەمەکە لە ناویا چوزانم بە هەر سەبەبێک بێت وجودی نامێنێ. ئەمە یانی ئەوە نا کە ئەم نەما لەگەڵ نەمانی ئەمە هەرچی ئەو بینایانەی دروستی کردووە ئەوانیش نەمێنن. وەکو وابێ ئەو سیستەمەی کە بیناکەی پێ ساز کردووە لەگەڵ ئەو یانی ئەو سیستەمەی کە لە ناویایەتی، کە خۆی بەم سیستەمە بیناکە دروست کراوە. ئەمە سەرچاوەی ئەو سیستەمەیە کە بیناکە وەریگرتووە، ئەو فۆرمەیە کە بیناکە وەریگرتووە. بەڵام ئەمە، ئەم توانایەی ئەم هەیەتی لە ڕاستیا توانای فۆرمدانە بە بیناکە نەک فۆرمەکە خۆیەتی. یانی توانا، توانای بیناسازی سیستەمی دروستکردنی بیناکانە. سیستەمەکەش چییە؟ ئەوەیە کە ئایدیاڵێک هەیە دەیخاتە ناو چیەوە؟ ناو هیولایەکەوە. تەبعەن ئەگەر ئایدیاڵەکە خۆی بوایە، سیستەم نەبوایە کە ئایدیاڵەکە هێن دەکات، ئەو کاتە فعلەن ئەگەر ئایدیاڵەکە لای ئەم نەمایە لە ناو بیناکانیشا نەدەما. بەڵام لەبەرئەوە ئەمە سیستەمە ئایدیاڵەکە نیە یا سیستەمەکەی بدایە. بۆ نمونە سیستەمەکەی ئەو سیستەمی بیناسازیەی هێن بکردایە نەک بیگواستایەتەوە یانی بیدایە چونکە ئێستا فەرزەن موهەندیسێک موهەندیسێکی تر فێری کەسێکی تر فێری موهەندیسی دەکا چی دەکا سیستەمەکە لەناو ئەویشا جێگیر دەکا بەڵام لە چ کاتێک ئەم سیستەمە نەدەما لەو حاڵەتەشا دەمێنێ یانی تۆ فەرزەن ئەندازیارێک کەسێکی تر کەسێک کەسێکی تر فێری زمان دەکات ئەم زمانەکەی بیرچێتەوە ئەوی تر بیری ناچێتەوە، ئەم سیستەمەکە لە دەستدا ئەوی تر لە دەستی نادا. بەڵام ئەگەر بهاتایە و ئەم سیستەمە، ڕاستە ئەم سیستەمە هەمان سیستەمە، بەڵام چییە؟ ئەمانە هەمووی کۆپی یەک شتن، یانی کۆپی سیستەمە کولییەکەن، یانی نوسخەی سیستەمەکەن نەک سیستەمەکە، خودی سیستەمەکەن. ئەگەر خودی سیستەمەکە نەمێنێ چی ڕوودەدا؟ نوسخەکانیشی نامێنێ. ئەزانم وەکو چی وایە؟ وەکو ئەوە وایە شتێکمان هەبێ لە کۆمەڵێ لاوە ڕووناکی لێ بدا ئەوە کۆمەڵێ سێبەر دروست دەکا. وایە؟ یا کە کۆمەڵێ سێبەری دروست کردووە بە نەمانی سێبەرێکیان سێبەرەکانی تر کۆتاییان پێ نایە. بەڵام بە نەمانی ئەوەی کە سێبەرەکانی هەیە، ئەگەر ئەمەمان لابرد سێبەرەکان چی دەبن؟ هیچی نامێنن. لەوانەیە لێرە بێ، لێرەوە بێ کە ئەفلاتون دەڵێ ئایدیاڵەکان لە ئەوانەی لێرە هەن سێبەری ئەو ئایدیاڵە ئایدیاڵەن کە لە لای خودایە، لە عالەمی باڵا هەیە. ئەوەی کە نەمێنێ چیە؟ سێبەرەکان نیە. ئەسڵیەکە نەمێنێ سێبەرەکان نامێنن، بەڵام بە نەمانی سێبەرێک لە سێبەرەکان چی نابێ؟ ئەسڵیەکە هیچی لێ نایە. دەکرێ هیچ سێبەرێک لە سێبەرەکان نەمێن و بەڵام چیە؟ ئەوەی کە شتەکەیە ئەوانە سێبەری ئەمن، ئەم بمێنێت. هەر لەوانەیە لەمەشەوە ئەفلاتون ئیستنتاجی ئەوەی کردبێ کە ئایدیاڵەکان چین؟ بۆ هەمیشەیی هەن، بەسەرچوو نین، ڕاگوزەر نین، بەڵام ئەوەی کە تەمسیلی ئایدیاڵەکانە، لاساییکردنەوەی ئایدیاڵەکان، ئەوەی لە ئایدیاڵەکانەوە وەرگیراوە، ئەوانە چین؟ ئەوانە ڕاگوزەر و بەسەرچوو، لە لەحزەیەکا پەیدا دەبن و لە لەحزەیەکی ترا بەسەر دەچن. ئەمەش نازانم یانی وەکوو بڵێی هەر ئەو دەیەوێ لە چەند لایەکی جیاجیاوە پێمان بڵێ هۆکار چیە؟ ئەوەی لێرا هەیە بە کورتی ئەوەیە کە. ئەگەر هاتوو هۆکاری شتێک بە توانا هۆکار بوو، ئەوە کارتێکردنەکەشی کە کار دەکات لەو شتە، لەناو ئەو شتە شیانە، یانی ئەم شتە شیانی کارتێکردنی تیایە، بە شیان کارتێکردنەکە لە ناویا هەیە نەک بە کردە. بەڵام کاتێک ئەم توانایە کردەیی دەبێتەوە، ئەو کاتە ئەو شیانەش چی لێ دێ؟ شیانی کارتێکردنەکە دەبێتە بە کارتێک کارتێکرانێکی فیعلی. یانی ئەم شتە کاری تێ دەکرێ. کاتێ توانەکە کارەکەی تێ کرد، کارتێکردنەکە لە ناویا حزوور پەیا دەکا. بۆ ئەوەی ئەم کارتێکردن و کارتێکرانەش هەبێ، یانی شتەکە کردەیی بێ، دەبێ هەردووکیان پێکەوە ئامادە بن. بۆ ئەوەی ئاوێک هەیە ئێمە گەرمی بکەین، دەبێ ئاگرێک لەگەڵ ئاوەکە هەبێ، ئەگەر ئاگرەکەمان لابرد لە ئاوەکە دوورمان خستەوە، ئەوە ئاوەکە شیانی کوڵانی تیایە، بەڵام ئاگرەکەش وەکو هێن بە توانا دەتوانێ ئاوەکە بکوڵێنێ، بەڵام هەتا نزیکیان نەکەینەوە لە یەک ئەم کارتێکردن و کارتێکرانە ڕوونادا، کەواتە ئاگر وەک توانا هۆکارە بۆ کوڵاندنی ئاو، ئاوەکەش بە شیان شیانی ئەوەی تیایە بکوڵێ. ئا، کە ئەمانە لە بە توانا بوونەوە لە یەک دوورن، کە لە حاڵەتی کردەییشا چی دەبن؟ دەبێ پێکەوە بن. لەبەرئەوەی ئەوەی بە توانا هۆکارە لەگەڵ ئەوە نییە کە لە یەک کاتا ئامادە نین لەگەڵ ئەوەی کە هۆکارە بۆی. مرۆڤەکەش بە کردەی هۆکارە. چۆن؟ مرۆڤەکە. کام مرۆڤ؟ ئەو کەسەی کە ئاگرەکە نزیک دەکاتەوە. نا مرۆڤەکە ئیلاقەی بەوە نییە یانی تۆ لێرە باسی هۆکار دەکەی تەنها باسی ئاگرەکە دەکەی. فەرزەن باسی پزیشک دەکەی نەخۆشەکە چاک دەکاتەوە تۆ لە پزیشکەکەوە قسە دەکەی نەک بڵێین ئەرێ چۆن ئەی کێ نەخۆشەکەی برد بۆ لای پزیشکەکە یانی چۆن ئەم دوانە لە یەک نزیک دەبنەوە ئێ حەتمەن دەبێ بە شتێک لە یەکتر نزیک ببنەوە ئەمەش وایە یانی هۆکارێک هەیە بۆ ئەوەی ئەم هۆکارە کاری خۆی بکا بەس قسەکەی ئەڕستۆ لە کوێیە لەسەر ئەوەیە کە چی بە کردە و بە توانا ئەگەر هۆکارەکە بە توانا بێ لەگەڵ ئەوەی کە کاری تێ دەکا پەیوەندیەکەیان چۆنە؟ ئەی ئەگەر بێت و بە کردە بێ پەیوەندیەکەیان چۆنە؟ بە کردە بێ پەیوەندیەکی ڕاستەوخۆیان هەیە، بە توانا بێ پەیوەندیەکی ناڕاستەوخۆیان هەیە. ئەمە پەرەگرافێکی تر، ئاخر پەرەگرافی کە هەیە ئێستا دەیخوێنمەوە وابزانم ڕوونە. ئەڵێ لەسەر باسی مەنهەج دەکا ئەمەیان ئێمە چۆن لە شتەکان بکۆڵینەوە ئەڵێ وەک چۆن لە لێکۆڵینەوەی لێکۆڵنەوە لە شتەکان بە شوێن بنجوبنەوانەکەیدا دەڕۆین دەبێت بۆ دۆزینەوەی هۆکاری هەر شتێکیش تا ئەو پەڕی بڕۆین یانی لە شتێکمان کۆڵی و کۆڵیەوە هەر بەوەنەوە نەوەستین کە پێی گەیشتین حەتا دەتوانین بچین بە شوێن ڕیشەکەیان تا بزانین ئاخیری ئەم هەمووی کە لێرە هەیە لەسەر چی بەندە. لە کوێوە هاتووە؟ ئەساسەکەی چییە؟ نموونەی ئەمە ئەوەیە کە دەڵێین مرۆڤ خانوو دروست دەکا چونکە بینا چونکە بیناسازە. ئەوا ئەو کاتەی ئێمە دەڵێین مرۆڤ خانوو دروست دەکا هۆکارەکەی دیاری دەکەین لەبەرئەوەی بیناسازە خانوو دروست دەکا. ئەی دوای ئەوە بزانین بۆ لە پشتی بیناسازیەکەوە شتی تر هەیە؟ ئەڵێ بیناسازە چونکە خاوەنی هونەری بیناسازیە. ئەو کاتە لێرەوە ئێمە دەباتە سەر چی؟ هونەرەکە. ئەو بەو هونەرە بیناسازە. دەبێ ئەم هونەرە وەرگرێ تا ببێتە بیناساز. کە بوو بە بیناساز هۆکاری دروستکردنی بیناکەیە. بەڵام ئەمەش هۆکارێکەیە بۆ ئەوەی پێی بووە بە بیناساز کە چییە؟ هونەرەکەیە. یانی ئێمە لەم هۆکاری یەکەمەوە بەرەو چی دەڕۆین؟ بەرەو هۆکارە هۆکاری ئەخیر دەڕۆین، دوایین هۆکار. کە چیە؟ ئەگەر هونەری پزیشکی نەبێ، هونەری بیناسازی نەبێ، ئەم کەسە ناتوانێ بیناساز بێ. ئەگەر بیناسازیش نەبێ، ناتوانێ خانوو دروست بکا. کاتێ ئێمە سەیری خانووەکە دەکەین، دەڵێین بیناسازەکە هۆکارەکەیەتی. بەڵام ئەی چی هۆکارە بۆ ئەوەی ئەم مرۆڤە بیناساز بێ؟ هونەری بیناسازی هۆکارە بۆ ئەوەی ئەم مرۆڤە بیناساز بێت. ئەڵێ ئەم هۆکارەی دواییان هۆکاری هۆکارە پێشینەکەی دروستکردنی خانوەکەیە یانی هۆکارە ئەساسی ترە لەوی تر ڕاستە ناڕاستەوخۆیە بەڵام چیە ئەمە ئەساسە بۆ بیناسازەکە بیناسازەکەش ئەساسە بۆ ئەو یانی لە ئەسڵا بیناکە لەسەر چی ڕاوەستاوە لەسەر هونەری بیناسازی ڕاوەستاوە بیناکە بەڵام پەیوەندی و. هونەری بیناسازی بە بیناکەوە پەیوەندیەکی ناڕاستەوخۆیە وەسیتێکی تیایە. وەسیتەکە کێیە؟ بیناسازەکەیە. جا لەبەر ئەوە دەڵێ لە لێکۆڵینەوە تۆ دەبێ چی بکەی؟ هەر بەوەندەوە نەوەستی کە بیناساز هۆکارە بۆ بیناکە، بەڵام ئەی چی هۆکارە بۆ بیناسازی بۆ ئەوەی کە ئەم کابرایە بیناسازە؟ ئەی چۆن دەتوانین ئەم پرسیارە بکەین؟ تەبعەن بۆ نموونە ئەگەر هەموو مرۆڤەکان بیناساز بوونایە، هەر بە تەبیعەت بیناساز بوونایە، ئەوە ئەو کاتە نەدەکرا ئێمە ئەو پرسیارە بکەین. ئێمە مرۆڤێکمان هەیە دەبێت بە بیناساز، بۆیە دەتوانین چی بکەین؟ بڵێین هۆکاری ئەوەی کە ئەمەی کردووە بە بیناساز چییە؟ دەتوانین ئەم پرسیارە بکەین. ئەو کاتە هونەری بیناسازی ئەمەی کردووە بە بیناساز. یانی دەبێ بزانی لە کوێ، مەبەستم لەمە ئەوەیە دەبێ بزانی لە کوێ پرسیارەکە دەکەی. یانی شتێک بە خۆی وایە لەگەڵ ئەوەی کە وای لێدەکرێ دوو شتی جیاوازە. مرۆڤێک کە دەکرێت بە بیناساز یا دەبێت بە بیناساز جیاوازە لەوەی کە بە خۆی بیناساز بێ. ئێمە هیچ مرۆڤێکمان نییە بە خۆی بیناساز بێ. بەڵام کە دەکرێ یانی چی؟ یانی هۆکارێک بۆ ئەوە هەیە کە ئەمە ببێت بە وا. ئەو کاتە دەتوانی چی بکەیت؟ پرسیاری ئەوە بکەیت بیناسازەکە، بیناکە، بیناساز هۆکاری بیناکەیە. دەتوانی ئەو پرسیارەش بکەین بڵێین ئەی هۆکاری بیناسازەکە چییە؟ ئەم پرسیارە لێرە ڕەوایە بیکەیت. بەڵام ئەگەر شتەکە لە شوێنێکا ئیتر ڕادەوەستێ ئەو کاتە ئەو شتە لە لە خۆ یانی شتێک هۆکار نییە بۆ ئەو شتە. ئەو شتە هەر ئاوا هەیە. کە ئاوا هەیە یانی چی؟ یانی هۆکارێک نییە بۆ ئەوەی ئەم وابێ. ئە لێرا ناتوانین بڵێین ئەی هۆکاری ئەمە چییە؟ بۆچی؟ چونکە لێرە هۆکارەکە قەتع دەبێ ڕادەوەستێ. ئەوە دەبێتە ئاخ دوایین هۆکار بۆ ئەوانی دوای. نابێتە هۆکرد. جا لێرە هەر هۆکرد و هۆکارەکە پێکەوە باس دەکەین چونکە باسەکەی هەر ئاوایە یانی لە شوێنێکەوە باسی دەکات دەکرێ هۆکرد و هۆکارەکانیش دەگرێتەوە یانی ئەڵێ ئەمە بۆ هەموو هۆکارەکانی تریش هەمان شتە یانی چی ئێمە لە هۆکاری هەر شتێک لە شتەکانە هۆکارێکی هەیە ئێمە دەیبینین بەڵام لە پشت ئەمەوە هۆکاری تر هەیە کە لە ئێمەوە دیار نین و بەرەو دەبێت لەو هۆکارانەی کە لە ئێمەوە دیارن بەرەو ئەو هۆکارانە بڕۆین کە لە ئێمەوە دیار نین و ئەساسی بوونی ئەمانەی ترن کە دەرکەوتوون. ئەڵێ هەروەها ڕەگەزەکان هۆکارن بۆ ڕەگەزەکان و بەشەکییەکان هۆکارن بۆ بەشەکییەکان. نموونەی ئەمەش ئەوەیە کە پەیکەرسازەکە هۆکاری بوونی پەیکەرەکەیە، دروستکاریش هۆکاری دروستکراوەکەیەتی. ئەوەی بە توانا هەیە هۆکارە بۆ ئەوەی کە بە توانا هەیە و ئەوەش بە کردە هەیە هۆکارە بۆ ئەوەی کە بە کردە هەیە. ئەمەیان وابزانم ڕوونە. ئەوەی کە ئەڵێ ڕەگەزە هۆکارە بۆ ئەوەی کە ڕەگەزە. بۆ نموونە تۆ دەڵێی پەیکەرساز هۆکاری دروستبوونی پەیکەرە، ناڵێی پەیکەرەکە تەحدید ناکەی وەک جۆر. ناڵێی پەیکەری هۆکاری دروستبوونی پەیکەری ئەسپەکەیە. یانی تەحدیدی بکەی. بەڵام دەڵێی بۆ نموونە فڵانە کەس کە خۆی پەیکەرسازی ئەسپە هۆکاری دروستبوونی پەیکەری ئەسپەکەیە ئەو کاتە ئەمیش جۆرە و ئەویش جۆرە یانی کەواتە جۆر هۆکارە بۆ جۆر ڕەگەز هۆکارە بۆ ڕەگەز. ئینجا دەڵێ ئەوەی بە توانا هەیە هۆکارە بۆ ئەوەی کە بە توانا هەیە، وتمان مەوزوعەکە بە توانا نیە لەویا دەبێ بڵێ بە شیان هەیە، ئەوەی بە هین هەیە بە کردە هەیە هۆکارە بۆ ئەوەی کە بە کردە هەیە. ئەمانە وابزانم هەموو وتنەوەی ئەوەی پێشووە کە باسی کردووە. ئەڵێ بە قەدەر پێویست ئەوەمان ڕوون کردەوە کە هۆکارەکان چەندن و لە چ ڕوویەکەوە هۆکارن.